بنای خوای بخشنو مهربان لە خزمەتانان لە پێشکەشکردنی بابەتێکی نوێ لە زنجیرە بابەتەکانی چارەسەرە فکریەکان. ئەو بابەتی کە ئەمڕۆ هەڵمبژاردووە لە دوێنەوە بیر لێ ئەکەمەوە، وەڵامی پرسیاری ئەوەیە: بۆچی کورد ناژی؟ بۆچی تاکی ئێمە ناژی؟ بۆچی خێزانی ئێمە ناژی؟ ئەڵێن ژیان کوا؟ چۆن بژین؟ بەڕاستی ئەو ژیانەی کە لێیە پرسین، ئەڵێن ژیان کوا؟ ژیان نییە. چۆن بژین؟ ئەم بابەتە بابەتێکە ئەتوانم بڵێم یکە لە بابەتە سەرەکانی مێژووی مرۆڤایەتی. هیچ حەکیم و فەیلسوف و پێغەمبەرێک نییە ئەم بابەتە لە سەنتری بیرکردنەوەی بەڵکو لە سەنتری ستایلی ژیانیانە بێ. هەموو پێغەمبەران هاتوون ئێمە فێرکەن کە چۆن بژین. چۆن بژین ژیانێک کە ژیان بێ، مانای ژیان بێ. فەیلسوفەکان و حەکیمەکان هەموو فەلسەفەکانی خۆیان لەوا خڕ کردوتەوە کە ستایلێ لە ژیان، شێوازێ لە ژیان، فێری ئێمە بکەین کە ژیان بێت. هەموو حەکیمەکانی مێژووی مرۆڤایەتی، هەموو شاعیرە گەورەکانی مرۆڤایەتی، هەموویان هەرچیان وتووە لە پێناوە ئەوایە کە ئێمە ژیان بژین، یانی ژیان بچەژین. چۆن ژیان بژین؟ ئەوەی کە شایستەی ژیانە. هەر زوو لە سەردەمی یۆنانەوە فێریان کردین مرۆڤایەت، یەکێ لە گەورەترین وانەکان کە لەوانەوە بۆ ئێمە بەجێماوە، بریتیە لەوەی کە ژیانی ئەزموون نەکرا و شایستەی ژیان نییە. زۆرجار من بیرم لەوە کردو ئەخر کام ژیانەیە کە ئەزمون ناکرێ؟ مەبەستی چییە لەوەی کاڵێ ژیانی ئەزمون نەکرا و شایستەی ژیان نییە؟ یانی خۆ ئەو کاتەش کە ئەو جۆرە ژیانە ناژی کە ئەو بە ئەزمونی دا ئەنێ جۆرێکی ترەژی، دواجار ئەزمونی ئەو ژیانە ناکاکە، بەلای ئەوە ژیان نییە، بەلای ئەو فەلسفە ئەو ژیان نییە. کەواتە ئێمە ژیانێکمان نییە کە ئەزمون نەکراو نەبێت. مەبەستی چییە لەوە؟ یعنی مرۆڤی عاقڵ کە بیر لەو بابەتە کاتەوە، من گەلێک بیرم لێ کردوتەوە، فەرمویانە وتویانە ژیانی ئەزموون نەکرا و شایستەی ژیان نییە. یعنی من کە ئەژیم ژیانێکی ئەزموون نەکرا و ئەوەی کە ئەوان مەبەستێتی ناژیم دەی، ئەو ژیانی تر ئەزموون نەکەم. ئیکەواتە ئەم قسەی مەعنای چییە کە ژیانی ئەزموون نەکرا و شایستەی ژیان نییە؟ بەڕاستی ژیانی ئەزموون کرا و کامەیە؟ زۆرجار لە کەسێک ئەپرسی چۆنی، ئەڵێ ژیان کوا؟ یخۆ ئەژی هەناسە ئەدا لەناو ئەم ژیانایە. یان چی ژیان کوا؟ ئەڵێ ژیان کوا هەیە؟ خۆشی کوا هەیە؟ ئەهاڵێ ژیان خۆش نییە، دنیا خۆش نییە. ئەوە ئێمەی کورد کە ئەڵێن خۆش نییە، مەبەستیان ئەو خۆش نییە، یانی ئەو ژیانە ئەزموون کراوەیە کە حەکیمەکان و فەیلسوفەکان بگرە پێغەمبەرانیش باسیان کردووە لە قورئانە، بە حەیاتی تەیبە باس کراوە، ژیانێکی خۆش تەیب. بەڵام ئەم بابەتە بابەتێکی گرنگە. چۆن ئێمە خۆش بژین بەو مەعنا کوردیە؟ چۆن بژین ژیانێک بێ ژیان بێت؟ چۆن ژیانێکی ئەزموون کراو بژین؟ چۆن حەیاتێکی تەیبە بژین؟ وەکو ئەوەی تەعبیرە قورئانیەکە ئەڵێ. ئەم بابەتە بابەتێکی گرنگە. من وازانم ئێمە بەبێ ئەوەی بۆ خۆمان بزانین، ئەمە یەکێ لە گەورەترین کێشەکانی ئێمەیە کە ناژین ئەو ژیانەی کە شایستەی ژیانە. لە دیاریکردنی ئەو جۆرە ژیانە ئێمە هەڵەمان هەیە، بابەتەکە لێرایە. زۆر جای ئەیبەسین بە شتێکەوە کە ئەو بابەتی ئەو جۆرە ژیانە نییە کە ژیانێکی خۆشە. من نامەوێت قسەی ئامۆژگاری بکەم لەم بابەتە، چونکە زنجیرە بابەتەکەی ئێمە بابەتی چارەسەرە فکریەکانە، باسی بابەتە فکریەکانەکەین. بابەتەکانی ئێمە بابەتانێکن کە پەیوەندیان تەنها بەلانی دەرونیشەوە نییە، ڕاستە پەیوەندیان بە لێرەوەیە، بە عقڵەوە هەیە. ئەم بابەتە بابەتێکە ئەبێ هەموو کەسێک بیری لێ بکاتەوە، ئەبێ هەموو حەکیمێک بیری لێ کردوتەوە، هەموو فەیلسوفێک بیری لێ کردوتەوە، لە پەیامی هەموو پێغەمبەرێکی شابوونی هەبووە، لای هەموو عارفێکی گەورەش ئەمە بوونی هەبووە لە ڕاستە. بە بۆچوونی من هەر کەسێک بابەتی سەرەکی ژیانی ئەمە نەبێ، تر ژیانێکی ڕەسەن نەژیاوە. بەڵام ئەم ژیانە ڕەسەنە کامەیە؟ ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە. ئەبێ مرۆڤی عاقڵ و بەگرە هەموو مرۆڤێک، هەموو مرۆڤێک ئەبێ بیری لێ بکاتەوە چییە؟ چین ئەو شتانی واکەن ژیان بێتە ژیانی ڕاستەقینە؟ یانی دوای عمرێک خوێندنەوە بە دووادا چوون، ڕاستیشە ئەوەندەی خۆم لەبیرم بێ، خوا تەوفیقی ئەوەی داوم کە ئیهمالیم لەم بابەتە نەکردووە، کەمتەرخەمیم نەکردووە، بە جددی لە شتەکانم ڕوانیوە. گەیشتومەتە ئەو بابەتی کە هەنێ بابەت هەن
اگر اوان نه نو سنتری جیانی انسان و اتر انسان ناتوانه بجی جیانی کی او تری سعادت مندانه بختوارانه اي ارسطو با ايما ينوت امانج لجيان بختوريا بلكو اركي مروف بريتيا لخو بختور كردن ايا لقرآن فلاح بكار نهاتوا فلاح بابة دي والدينية كي بختوريا لراسيا نجاة لقرآن بكار نهاتوا لناو ادبياتا بكار نهاتوا بلكي نجاة تبدا خدا محوي باسيكا ام نجاتا ام رزقار کردنا راسیا دیو دینیه کی بختواریه کواتا بختواری لکیه ایه باب زمانی که ساده بگم جیان راسقینه لکیه ایه کم جیانه که اشه ایمان ناوی بنین جیان عزم کردن که کامل اشت هن بابا چونی من اگر اوشتانه نین ناو جیانی مروف و او مروف ناجی جیانه که ازمون کراو و زمانی که تر بگم بج ناجی جیانه که رسن جیانێک لە ڕاسیا غوربەتی تیایە اختیرابی تیایە ناڕەسەنە لە ڕووکەشا ژیانە بەڵام لە ناوەکەیا ژیانە بەڵام لە ناوەڕۆکا ژیان نییە لە ڕاسیا کولەمەرگیە بەڵام کولەمەرگی هەژاری نا ئەڵێ ئەژی ژیانێکی کولەمەرگی ئەو ژیانە کولەمەرگیانە کە ئێمەی کورد بەکارهێنین ئەو مەزەوەی کە نانی نییە پارەی نییە هەژارە لە ڕووی مادیەوە هەژارە بەڵام لە ڕاسیا ژیانی ئەزموون نەکراو پەیوەندی زۆر پەیوەندی بە بوون و نەبوونی پارەوە نییە پەیوەندی بە هەژاری و دەوڵەمەنییەوە نییە جۆرێکی دیکەی ژیانە لە جۆرێکی تر لە ڕوانین بۆ ژیانەوە دەست پێکا کە ئەمە ئەوە ئەخوازێ کۆمەڵێ شت هەن ئەبێ لە ناو منابوونیان هەبێ ئاگا بم بەرامبەریان ئینجا من ئەژیم ژیانێکی ئەوەی کە پێ ئەوترێ ژیان ژیانێکی ڕەسەنانە ئەمە ئەو بابەتانن کە لای فەیلەسوفەکان بە بابەتە وجودیەکان ناونراون یعنی خەڵکی کێشەی هەیە یعنی مرۆڤێک کە لەم بابەتە بەدواداچوونی کردبێ ڕاهێنانی بەخۆی کردبێ ئەها ئەڵێژ فەلسەفە بریتە لە ڕاهێنان لەسەر مەرگ مرۆڤێک کە ڕاهێنانی لەسەر ئەم بابەتانە کردبێ سەیری دەوروبەری خۆیەکە بەسیرەتی چاوی دڵی ئەکرێتەوە ئەوەی پێوتێ بەسیرەت ئەبینێ کێشەی خەڵکی ئێمە بەڵکو نەخۆشی کۆمەڵگەی ئێمە ئامەیە و ئەزانن کە بەوازهێنان پشتێکردنی ئەم بابەتانە ئەژین ژیانێکی ئەزبوون کراوە نا لە کاتێک کە بەوردی مامەڵە لەگەڵ وجوداکەی لەگەڵ خلقەتاکەی لەگەڵ گردووناکەی لەگەڵ مێژووی مرۆڤایەتیاکەی لەگەڵ دیناکەی لەگەڵ فەلسەفەشاکەی بۆ دەرەکەوێ کاتێک کە مرۆڤ ڕوو ئەکاتە ئەم بابەتانە ئینجا ئەژی ئەو ژیانەی کە شایستەی ژیانە ئەوانی کە پیانەوە تێ بابەتە وجودیەکان ئێستا من تەنیایەکی قوڵ لە ناو مابوونی هەیە لە قوڵای منە تەنهاییەک بوونی هەیە ڕاستە دەوروبەرم قەرەباڵخە حەتا بەدەمی یەکترەوە پێکەنین لە ڕووکەشا یوریدون ظاهرا من الحیاة الدنیا زاهری حیاتی دنیا بوونی هەیە خواردنیشە خۆم جلیجوانیش لەبەر ئەکەم بەڵام لە ناوە لە قوڵاییە تەنهام ئەو تەنهایە پێوتێ تەنهایی وجودی مرۆڤەکان بۆ نمونە ئەمە یەکێ لە بابەتەکانە مرۆڤەکان وا ئەزان بەڕاکردن لەو تەنهاییە لە باتی ڕاهێنان لەگەڵ هەڵکردن لەگەڵ ئەو تەنهاییە وا ئەزان بەڕاکردن لەگەڵ ئەو تەنهاییە ئیتر بەختەوەرە بن یەکی تر لەو بابەتانە بریتە لە مەسەلەی مەرگ یعنی وا ئەزانی ئێمە بە جۆرێ ژیانمان ڕێبخەین هەرگیز لەو شەقامەوە تێنەپارین کە ماڵی مەرگی تیایەتر ئێمە بەختەوەرە بین ڕێگەی تر ئەگرینە بەر بەم دیوارڕۆین بەو کۆڵانی دیکارڕۆنەوەی بۆ ڕێمان نەکەوێتە ئەو شوێنە قل ئین الموت الذی تفرون منه ئەو مردنەی کە لێی ڕاکەن پشتی تێکەن یعنی ژیانی خۆم وا ڕێگ بخەم کەم باسی مردن لە ناو ژیانی منان نەبێ وا ئەزانەوە بەختەوەریە بۆیە شتەکانی ژیانی خۆم وا تەرتیبەکەم کە مردنی تیانەبێ کاتێک کە من خانوویەک دروستەکەم کە بۆ ئەوە بشێ سەد دوو سە ساڵ سێ سە ساڵی تر میانی بۆ خۆی بمێنێتەوە مانای وایە من ژیانی خۆم وا ڕێن کردو تا دوو سە سێ ساڵی تر سێ سە ساڵی تر من نامرم ئەمە بۆ گەلێشتی تریش بە هەمان شێوەیە ئەمانە دیوە ڕاسەقینەکەی ژیانن ئێمە بەڕاکردنمان لەو بابەتانە ژیانێکی سادەی ڕووکەش ئەژین هەستەکەن شتێکمان لێ ون بووە
لە قوڵایی ئێمە شتێک هەیە ئێمە پشتمان تێکردووە. هەمیشە چێژە درێژمەوداکان کورتەکەنەوە بە کورتمەوداکان بەوەی کە وازنم بابەتانەهێنین. بۆن وونە لە ناخی منە لە قوڵایی منە خۆشەویستیەکی قوڵ هەیە، عشقێکی قوڵ هەیە. ئیتر ئایا ئەو عشق کەوتوتە کاریانە کەوتووە دێ من جۆرێک لە ژیانم واتەرتی بەکەم خەریکی شتێکی ڕووکەشە من بۆن وونە مامەڵەیەکی ڕووکەشی نێوان دوو ڕەگەز. ئیتر ئەو ئەزانی ئەمە ڕاکردنە لەو دیوە قوڵە، ئەوە ژیانی ئەزمون نەکراوە. خەڵکی ڕاکە ڕاکەتی لە قورئانە تەعبیری جوانی پێشتریش باسم کرد تەرەبوز بەکار هاتووە. تەرەبوز یان چاوەچاوەکەی بۆ ئەوەی شتێکی ڕووکەش ئەوەکەیت و بۆ ئەوەی لە خۆت ڕاکەیت. کێشەی ئێمە ئەمەیە. دەروناسانی فەلسەفەی وجودی ئەڵێن خەڵکی زۆربەی زۆری تووشی نەخۆشی دەروونیە بێ لەمەوە دروست دەبێت. یعنی ژیانی نە لە قوڵاییە، ئەم ئەڵێ خۆشیت یانە، بەڵام ڕاستێتە ناخۆشی نییە، خۆشی و چاکی و مەعنادار بوون. ژیانی مانایەکی نییە. ئەڵێ خۆشم نازانم خەریکی چیم. وەڵا هەر شتەکەی دووبارە بوونەوەی زۆر جار ئەڵێ هەر هەموو شتەکە دووبارە بوونەوەیە. یعنی هە نایچێژێ و ئۆتۆ بیهی متەماسلا. ئەمەی ئەم ڕێوە کۆی پێشوو وایە، ئەوی پێشوو کۆیتروە. یعنی دووبارە بوونەوەیەکی ڕووکەش ئەژی، بەڵام ژیانی ئەزمون کراوی نییە. ئەژی و بەڵام ناژی. ئایا ئێمە هەرچی بە تاودانی ژیانی خۆمان لەم ڕووکەشیە ئەگەینە ئەو چێژە خۆڵە ئەو ژیانە ئەزمون کراوی کە خۆمان لە بەرچاومان لە ڕۆحمانابوونی هەیە، یاخود ئەبێ ڕوانینی خۆمان بگوازینەوە. ئەمە بابەتەکە. زۆربەی کۆمەڵگەکان، زۆربەی کۆمەڵگەکان ئەمە کێشەکەیانە. سەرەکی ترین کێشەی ئەم سەردەم ئەمەیە. ئەم دەردە گەیشتە کۆمەڵگەی ئەمەش، تاکەکانی ئەمەش. یانی بریتی نییە لەوەی کە لە دەرەوە من فلان شتم هەبێ، فلان شتم هەبێ ئیتر بەختەوەرە بم. بابەتەکە ئەوەیە کە چۆن ئەو شتێک کە ئێستا هەمە بیچەژم، ئەزمونی کەم. لا یەکی لە زانکان بگرە فەلسفەکان خوێنمەوە، ئەیوت ئاژەڵەکان، ئاژەڵە گیاخۆرەکان بۆ نمونە مانگا مەڕ بزن باشە لە ئێمەی مرۆڤ باشتر گیاکانە ناسن. بۆ چونکە ئێمە تەنها وەسی گیا ئەزانین. زاناکانی ئێمە ئەوانی کە لە کۆنەوە لە گیاکان تەنها وەسی گیاکان ئەزانن. بەڵام ئاژەڵەکان ئەی جوون قوتیە دەن ئەچێتە ناویانەوە، ئەزمونیەکەن. بۆیە بۆ ئەوان چێژێکی تری هەیە. ژیان ئەبێ ئەزمونی کەی، ئەبێ دەست بەریکەوێ، ئەبێ زمانت بەریکەوێ، ئەبێ ڕۆحت بەریکەوێ. یەکێ لە جیاوازیەکانی من و تۆ لەم سەردەما ئەژین کە ناژین لەگەڵ باپیرەی ئێما کە هەر لە وڵاتا ئەژیا و ئەوەشی نەبوو کە ئێستا هەمانە ئەو ئەی چەشت. ژیان ڕاستەقینەکەی ئەچەشت. سادە بوو بەڵام جوان، بەڵام قوڵایی تیا بوو، بەڵام ئەی چەشت. یەکێ لەو شتە سادانەی کە لە تەمەنمان خوێنبێتمەوە، لەو چیرۆکە زۆر سادانە کە لە ڕووی تەکنیکی هونەری ئەوانەوە ڕەنگە ئەوەش نەبێ، چیرۆکانی حەسەنی قزڵجی بوو، پێکەنینی گەدا. کاتێک کە سواڵکەرێک گەدایەکە چێتە بەردەم ماڵی عوسمان پاشا لە هەڵەبجە، تەقادا لە دەرگا شتێکی بەنێ، خێری بەنێ، خزمەتکاری ماڵەکەش دێتە دەرەوە، ئەڵێ خانم لێرە نییە، خانم مەشهورە، خانمی هینی هەڵەبجا ڕوونە. ئەوە ئەزانین ئەم سواڵکەرە پێکەنێ، ئەڵێ من پێویستم بە نانێک کە پێویستم بە خانم نییە. ئەمە چەشتنە، پەیوەندی بەوەوە نییە کە ئەم سواڵکەرە نیەتی ئەو پێکەنینە. باشی دۆزیوەتەوە حەسەنی قزڵجی، باشی دۆزیوەتەوە. ئەمە سم کرد ئەم بابەتە لەناو قورئان زۆر سنتەری، لەناو دین زۆر سنتەریە. ئەزانی ڕەوتی قورئان ئەوەی کە لەگەڵ قورئانە ئەژی، لەناو قورئانە ئەژی، یعنی قورئان گەورەترین شتێکە فێری ئێمەیەکە، فێری ئەو مانگا کە بژین ژیانێکی ڕاستەقینانە، ژیانی خوازراو نەبێت. ئەوەی مەولانا فەرمی لەسەر زەوی خەڵکی ماڵ دروست نەکەین، لەسەر زەویەکەی خۆم ماڵی خۆم دروست کەم، یعنی خۆم بژیم ژیانێکی ڕاستەقینە. لە قورئانە ئەم بابەتە سنتەری ترین شتە. سکن با ئەمەتان بڕوون کەمەوە دوایی ئەگەمە ئەو چارەسەری کامێ لەم بابەتە سادەیە خۆی بۆ خۆی، چونکە ئەمە چەشتنی ئەوێ، خۆ ئەمە فکر و فەلسەفەی تیان نییە لە ڕاستیە، هەموو کەسێکە توانێ وابێت.
يعني او تجاري واهي كس سوال كريك يا كريكارك بجلش قراوي كاني خويا وا كان سرخ او خاكا بالكيتو جيل با با خاوي نجلكيني او باشاي ايو اي تشي يعني او تشني سكن القران تششتن سنتلا منو توما قران بيجل بيجل ازموني كي قوليس مخلص ازموني كي قولي تششتنانش كي ديكانيه يعني او درسك بيغمبر صلى الله عليه وسلم هاتو في اليمن كامل لشين كباسم كردو اما تي خومنيه قران خوي وان بيالله وهر وزنه يعني فشتيش هر بجول جول كان ما يعرفوا يعني قران هميشه ايه شتيك مان بو بخل قنه فزايك مان بو بخل قنه كه خو مان بيچجين بيچجين او باوتا حتى بو مان باز نك ازر خود لقولايا اي چجي بچشتن ما مال لقلا كاتن زانياري نياته يعني اختك زانياري يك جاول قرتاب اگر قران تنا زانياري بو يك جا قران خودن من بس بو بو نمول الرودين يكا بلان بوچي ام بل دوام ابي بنا قرانا سفر كين بو وي تشك بر دوام اي شي بو وي امل خدمت انا رون كما بابا تكم هسه زنجيره كي خوم بل دوام من بس كي شكان يوم ولاتو مرو وكان تا كان يوم ولاتاكم بابا تكم تنها بابتي كي ديني على راسيا كلا قواي ديني شايه سكا للقران كاتك مامالي باس مامالي مروفكا بون من حصاني قيامت سنجم لو اتان دانكا و ايميجن يعني وينن وين كان قيامت مال بشانن كاتك شاخ كان ابن التوبوتوس كاتك اسمان لولا بي كاتك دريا كان اغر ابن اغرو غر غرن كاتك زخور ومان ادن ليكتر كاتك اما كاتك اسر كان تاريخ دادن كاتك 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 اذا القران اما هات وماشا سرن جمدا قران شي ايوه شي بكالم بابتا حتى كاتك باسي شتا انسان كانك كاتي همو افرت حامله كان دايك كان قربله كيف نوسكيانا خان كاتي كبازار تعتيله به يك لو اتاني كزور سنجي راكشام كليلي ام بابته بلاي خوم او ما زوت يا رمان لما سليك دو او اتي واذا العشار عطلت طبعا ما تفسير جواز او اتكراها هني باور يعني عشار يعني هلاني لاني اجل كان لانه نامنه خانو نامنه همو مرو وكان دينه دروا چون لقاتي بو مدرز كان همو مرو وكان دينه دروا همو اجل كان لانه لانه كي خو انا همو باوند كان لانه هلانه كي خو انا دينه دري بلام هن تفسير كي تر هي عشار ب حشتري د سالا ياخد حشتري او حشتري كه به چوكي لانه سكيا د مانگه تفسير كراوا تا يسرونا من نامي وكلي او يغلاي كمولم بابتا بلام ما بست ما چون قران باسي ام بابتا اكا ازاني لو كاتا گرانترين و مهمترين كالا شتيكا نرخي هو بيت او حشتر بو وقبل اي سبلي اوتومبيلي كوتا موديل باسكش لراوانيه تو بيرا بچاوي خود همو تمنت ايشت كدو من جن جيوان بيني او تيوتي ده صار ايشي كدو تي ما صار ده صار ايشي كم تنها فلان اوتومبيل بكر بقران في يوتيوب طب تمن وكو خوم يعني بيم لو كدو مت دي واي هنا يعني بلا لا اوغرن بو ما بس ما وانيه گریم آن او گنجا او ده سال پاری کو کردو از پاری کی باشی کو کردو او اوتومبیلی که او ایوکری یکم روش سوای اوتومبیلی که بوچو بازار یا بس جاده که روش تو ورگرا و اوتومبیل که تیار شو بو اما تنها اوتومبیل که تیار شو یا اسمونه که قولا تنها اوتومبیل که لدز نمت شو بلکو جیانه که لدز درد شو که لپشتی اوتومبیل که وی اوتومبیل که دیوی بین راوی او اینا دیوی که نبین راویه بوم درکوت قران له شو نه کوا ما ملاقات ریک آسیک من وقت عمل با تسره اوشت که ازمونی کی هر بویا داوی نوش کدن مالی نکا داوی اقامه صلات مالی کا
بويا شهود رمضان فمن شهد منكم الشهر يعني او كسك لنا رمضان اجينا هاي لنا رمضان شهر رمضان انيه بو او رمضان كنا بو هاي كسك رمضان اتجي ازموديكا ام بابتا زور كولا حتى دلكاني قران لا ري فكري فلسفية وا يا جمان من لبرو كمان كسر كم بحصل جن جبيداني فكري فلسفي ما هو ما بتكش معنى فلسفية دليل كاني قرآن دليل كي أزمني زور كولي سادن أيه السري أو ناكن أول شيء دروس كراون أو أوي كي أوي تيا دروس كراوا أيه السري درخت كان ناكن شون دروس بون السري آجر ناكن كشون شون برزبيتوا سيري باران ناكن كشون لهورا كانوا ديت خواروا أم بابت أنا هموم رو في أي بيني بلام قرآن بجوري كتب يا من بشاناتو كأن مها أزبوني راسقيني راستا خويكين سادة بابتك بلام بكسة لفكر تيكا لفلسفة تيكا أزاني أم لاتش قولايكا بو أمي أم بابتا لخزمت أنا رون كما كأزاني كتو سيري أم راسا من سيري أو بارانا كم من المزني لهورا كانوا ديت خواروا باشا او ربارة بين مسجد هنا كاروا او شلون ايسا او ربارة من غرق ببيت سادة بابتك بلام لقال اشياء شتيق نايته وتنبكنيني قداك يا راسيا اما يا ماما سوكم جا قينا او درنجامي كابي لخزمت انا عرزي بكم زور قرنقا زور مولانا چیروکی که گرفت ولی رنگ او چیروکی علمتی داری اما بیاد با اوی لقلاییم با وقت قرآنی اشتب کن لقلایی جانی اشتب کن که من با بس مجانی از من کراو چیه مولانا باسی او که اول جاری کابلایک اچه تناو باخ که او باخی که پر میویه سه که کسی که لناو باخ که خریه خواد نیمی و که او زو میو که لکاتو ای که تد میو آنو کابلاش روح هر وکوی که خوان کرد چه تجربه هر یویلی نیار خریه خواد نی خویتی أنا كاكا وشي كي أزاني أو جياني منا أو رزقي منا إتو خريكي مي وكي منا خوي أنا كاكا بو إيكي بقالا قال كابرا كلا بحكا هاي يزور جوان مولانا يجيرتا كاتم مني أجينا يسا خوزوا يعني دامنا وشعركش بين الخزمة أنا باس كم بلام هر بوي يعني زبو من نتيجة يعني بزايني إيما كيشة كمان لكيو هاي أنا بو إيكي با ميكا بها الله ميكا بقالا قال شي أم مي وي خواهي مي وي خوانيا با مي وي خواهي خواب بتو يدعو اي ام دسا ام دسا خواب من يدا ام دا مش خواب من يدا اذا تشي ابي ام دسا كخوا هي خوا مي وي خوا كي خوا تشي ابي هل ديك هي خوا دسا كي هي خوا دما كي هي خوا مي وي كي خوا تو مكيل نيت با هي خوا هي خوا ني خوا بيداي انا بالي انا دي زور باشا دي انا تشي ابي اسا من لمي وي كي يخواه بمدى سكا هي خواه أو ميوين يبكى ما بمدى ما بيخوم كي يخواه كابلاش علي زور باشا بيجاكا خات لأقرة تخواه روا بتيق ايني اي بسيتا و بدرختيك او انو بكتك ليه هذا كاكا بول يمي اي يخوم من لما يني خوان خوارد وتي اخر دي چي بقي چيكا ايسا مخلوقي كتو هي مخلوقي خواني با باشا ام بتا هي خواني با ام کتکشی خوانیه با ام دستشی خوانیه چیه به مخلوقی که خوا با پتی که خوا بسرا بیتا و با پتی که خوا بسرا بیتا و با کتکی که خوالی بدره چیه به با بطکه ساده با هم تو هست که لرشتی که قوله چشنه که که اما وانه بیت ازانی با بطی از منکنی جان آوائه با بط ساده کانی این رشتی که قولی تیاه با خواه تنها روانینی خوا معنیه بیگارین پیز نکه زور خو من هیلکین و معنایه چه شر مانه آجا و مانه بیکو نمان کری حتی اشتیگ و دست بینین لکاته که اتوانین و گداکه پیب کنین جیم شجین من بو خوم بر رو تیرامان جیانی بابا پیران من لگل ایسا اوه اوان براسی بوس جیان ساده اوسا چشتو یانا روش اگلا شونك بابتك ما بقول صار خدني بالا وتم حجر كاني أوسع باشتر مرو فيان بيجي أنت زانك كاني أمره ما هو صحيح زانك فرمي تما هو صح ونيه نالي زمي حجر كي خويك كشونك ينوت يا دانيشة
كأوا تاريخ بو كأوا أو بو كش باران هاتو تخوالو بنا حجرة كي بو أنا إيه وتم باشا آخر أو حجرة كون راسه توا ولا شعري كي ما نالي شاهية بس أو حجرة كوني نالي منو بكي وك نالي دروس كدو أو هم أدبياتي بنالي خد خان دوا تشتو يدي بلام آية زان كي من تو إيه ما إيش جين يا تنهار ركشك من ما مصامو مسافم هي لگت طلب کان ما درسی که آمادی چند سال دوباره که ما اول مهر رو کشا و جلوبر یه کتاب لب را که چون که نکری ما مساف خوند کار کاری می و هر وها آبی مسافی ریز گرتنو به معنای رو کش آبیش نک دوست هایتی و ازمونی قولی خوند ما مسایتی خوند کاری لگت خواهم درست کنم اما لب بازار شب هم آشنا مسئله کانیه مش آوان همراه وقت ورنیم اکری هر همان شد که همان وقت ورنیم کرد همان شد که هیا ازمونی کن که شکمان آیا اما رو کج جن یعنی از جانی ازمون کردم آنیه اکری هر همان جان که نجیانه کی ازمون کردم پیا او چی نی کتو آزانی او آن بخال نای ناجین ورو نای آن سر که آن زودتر لتو ازمونی کن یعنی من به حکمی گوران کنی زوری جان غل زوری که چی نکانی کامل گاتی کلیم کردو کاتی که لگال کرکار کانه کرکار بوم، امبنی آوانه چجن. کاتی لگال حجرو فقی کانه فقی بوم، امبنی آوانه چجن. کاتی لگال هجار کان معامله مکر امبنی آوانه چجن. لگال توی جی آواز تنان لگال ماموسا کانی شک معامله مکر هر به همان شو، امزانی آوان چجن. هر همان شد که هیا، بایی او هیا که انسان از منی جانی خوب که، بوی امر رومان ترش. جان من تالا، آرام من نیه، تا آستی خوکشنو اروای استا کام من زورتر، جمار پایی زورتر هیر لهم کس من نبخته ورتره نسته دمکانو پیشوانو یعنی ایسش او دراو سیمان ملبیره که لگل مانگاکی کاته که شیرکی ادوشی وک مروف معموله کرد خوی بساق و قربانی کرد و براسی شیو ما چی چی کرد دوی وک شیرکی آه بیش یا ایشست. رنگ من یکی لود در سانه که غندی فری مروایتی کرد که خوژیان لذوریش تکان نیه لچونی تیجانه کیشی امامه او همو آزاری یکتر دین او همو راک راک بونیه او همو دشبنوی یکتر و پلان گران لدشی یکتر و انبابتانه بونیه چکه نازاین بجین نازاین شاد بجین نه زن هر کاتی که حالا دین جمعیش تکان من زودتر که این زودتر جیان لی اما با اما من کام کویله اکری هر باوی که هم هر اوی که همه جیان از من کم یعنی از من کردنی جیان لشونه کیتر نیه بدم عبی پی بگم اینجا واب کم هر اوی که همه ایسته اتوانم از منی کم یعنی خب که وازانه فلسفه یعنی تو توانای آنها تئوریای فلسفی و چمکی فلسفی وشی آغاز به تعلق با وقت فلسفی کن تبلی نه وانیه هر آوی که حتی فردی که چون نقل از آوی که حتی از مونیکی تو خوب خوب فلسفه اند نه دینیش به همان شوی یعنی یکی لوا باتانی که مفسر کانی قرآن باستن که جایی که تر هر قرآن بالا مکتبی کی گوری بوده ابن باستم باسی او اکن باشه پوچی قرآن باسیش تصادق کنی جان که حتی نباشه دیشا خود نکن آواه او جلو کنیان آواه او بپیوان خزان کنیان آوان حور العین کانو آوانو خورو این کان آواه او باخ ک آواه او حتی نمارق مصفوفه نمارق از اینکه یعنی سریم سریم ناوجود کانو یعنی اکری لمش تانش انسان آخر چیش برای لام باعثه شتیگ نیه یعنی تو ابی جهدی کی زود کی تحیب گی بلکه ابی روایی خود بگری خود بگری خود بناسی دوری بری خود بناسی کاملا گی اما امی نیه وی همومان هیلاکی همومان معنون و از این اگر فلان شد من هویت بخت وار بین خطاب آبادم همش تکان با خوش و ناخوش لگ دینا بلام نه زاین سیم میگه پیشترش آماده پیدا ام درس درسی شبان هاورم رو وعاتی فکر کرد سیم میگه ایش بریتیل ملل بیتاقد بون
كم خانو زر خوشه هي من به هر سه چهار مان طاقت لري دوه به طاقت لري اوتو موديل او ګرانټرين بهاي هي په هر ماوي کوم چې جلي من دوه لبرچاو مکيت اخ بو احساسي امسيه مناكن امسيه ما اوشته کنه علي امسيه من روبا بريت له ششني جان هر اوشته صادق هم توان موي له غلاف کړ دي بابا پیلي ما اواش جان رنگانه از زنی به فلسفان بی فلسفیانن بی کنه بابتی که فلسفی خوانواری شان زور بیان نبود بلان براسی جیانی از من کرده بیان نبود و از آن داستوفسکیه لیکی در رومانکانی واسقه اله او عقلانه نیه او بختوری نیه آگایی به بختوری لخودی بختوری تیم گی من تنها عن معلومات مهمة درباري بختوري وفزان ما بختوريها لا بختوري خويا بيبي تشجي أو تري يك لا أمان جكاني هم الرومان كاني داستوفسكي أمي تكواتا إما بوي لم هناك بيك وين قدر يجواي أمكم هذا مرور ولا رلا هريم كوسام بيك وإيشين يعني لباتي أي خمان برا تانين كبيمان بيش ما ناكله جيان منو كجاني فان ورات اللي بكين لقال أوان خمان براود كين بلقى خمان خمان براود كين أوه كهما أنا بس عادي لنا يا بجينو أزموني كين بس ما بختبر بني ما بس بلام راسي واج ما زانا ما أصانا نا راحناني إيه أصلا حكمة أمه بوشون من خلانواري وخرع من على كان من الفين يوم كدا يبزبو کتاب آبادم آوشتی که درباری بوزابونی هی وابزام جایی کهش گرامت ولی خدمت آن هم نورم گرتوه لجیانامی بوزا ل خدمت آن باست که ما کم کتایم باهاته کات که بوزا ل هندسان ل دینی هندی جابویا او ابو زانکانی دینی هندوسی هاتن پنوت پن حیبو راهبی کی گوری نا اودیان تبو پیان حیبو کا لیان جابتو انشقاق لبینیان دروز وی وسن قناعتی پی بهنن کا بگرتنوم دینکی اوان کوبنوی کی اند غلا کرد بوزاش پیو کی خاکی بو مروبی کی خاکی بو کی زور باشا و تی بو چی داوام لی اکن کمن به مو بونا او ایوا ایوا چی اتوان بکن اوان پرسیاریان کرد تو چی ات چی دست کوت ولو جوابونه لیم جوابیت تو اتوانی چیب کی وقتی ایو اتوان چیب کن اولین شی هر کامی کنشتی کی ود یوان ها وقتی من اتوانم چند روش خوردن نخوم یوان ها وقتی من اتوان لنوان آسمان زویا و هیل دینی هندی آنا باشا خم راجم یوان ها هم وقتی من اگر دستم هر بری یک سال داین آنها مو هر کنشتی کی ود که با مروی آسایی اتوانی اشتان که آنها رهبانیتی او دینابونی ها بو و تو ای تو چی اتوانی کی؟ و تو ولی من هیچ کاملاش تانی و نه توانم. و تو ای چی اتوانی کی؟ و تو من تنها آتوانم. او کاتک کنن نخوم تنها بیدن آل خوان نوک. ساده. ولی من همونش کرسته. یعنی نان خوردن بچشی. جیان بچشی. یعنی معجزه انسان، دوره انسان پیشاندنش تو کی ناسعینیه. او توانایی که خواهی گوره برکس کی بخشه ای بخشه بلا هم توانایی که گوره تر هیه اما همون توانی جانی خوما ازمون که اما بختوار بین لبردسی همون معناه لبردسی دولامنکان و هجارکان شایه لبردسی جنان و پیوان شایه تنها اوی تیایه وک بوزا تنها ازمونی اوش تبکن که خریکی نی و گوتم اما راهنانیه هر باب قصه نابد هر کسی توانی او راهنانه لگل خویاب که لراسيا او بختوار بوا بخواي قولا دين بيامي يكمي امي فين مان بكن خومان بين او بو ندروزنا بتدروزني كبو خومان مان دروز كدوا اوي كبو نشوني كشاوتو مان قد ورم قرتبو اي بيامري خوا اگر زينو بيتو با اي ما اغي اي وامو كخوتان قبول يعني كو ايسي خوتان يعني بقورن هم گرند بک مروریک مخلوقی که بتوانی جان ازمون که جان به همون راهنده کنی آ لگو خوای خویا لگو سلوش تا لگو مرور کنی تر لگو دایکو باو کیا لگو کمک کیا ات آرام بود آرام و اطمینان و ایمانی هنی اما توشی امن و آسایش بود
ام قصانا قصي اساين ازانم فلسفه و چمكي فلسفي گوري گورم تيابا كان انا قصي زلي فلسفي و كوانتر بلا من لهمويان قوتر فلسفي تيايا فكري تيايا چاله سلكش بده سقمانه. السلام عليكم ورحمه الله وبركاته.